ئێرە گوندی چەوتانە لە سنووری قەزای پێنجوێن بەهۆی بەپیتی خاکەکەی و ئاوهەوای گونجاوەوە گوندەکە بە بەرەمێنانی چەڵتوک بەناوبانگە. لە ساڵانی ڕابردوودا بەهۆی برنجەکەیەوە گوندەکەش لە هەموو کوردستاندا ناوبانگی دەرکرد بوو، بەڵام ئەوە چەند ساڵێکە بە ڕێژەیەکی بەرچاو بەرهەمەکەی کەمی کردووە. ئەم وڵاتی ئێمە چونکە ئاوەکانی کانیە و عەرزەکانی تۆ جەمێلە و چەو ئەمانەیە برنجەکەی لەزەتێکی تام و لەزەتێکی تری هەیە. ئێمە لا ئێمە کود ناکەن بە مەرەزە و شتیوەوە بەزیتر لەبەرەوەی مەرەزە کودی پێوە کرد برنجەکەی وردە بێت. ئێمە هیچ یارمەتێکی حکوومەتمان نەدیوە نە لە تۆوێ نە لە دەرمانێک. سەرەڕای بەناوبانگی برنجی چەوتان لە ئێستادا بەرهەمیان کەم بۆتەوە و جوتیارانیش هۆکارەکەی بۆ کەمتەرخەمی لایەنە پەیوەندیدارەکانی بواری کوشتوکاڵ دەگێڕنەوە. ئەو جوتیارانەی کە بە ماندووبوونێکی زۆر بە ڕێگای سروشتی برنج بەرهەم دەهێنن نیگەرانن لەوەی کە لە بازار و تێشخانەکاندا برنجی خڕی ساختە بە نرخی برنجی خۆماڵی دەفرۆشرێت. لە کەسیان نەپرسی و هیچیان بۆ دی چەوتان وەکو وە برنج و بۆ چەڵتو کرابێ و پێشکەوێ و یارمەتی بن هیچ یارمەتێکی خەڵکیان ناوە. کاتی پێشداگرتنی برنجی چەوتانی خۆرا هەتا ئیسیش هەریان لەسەر خەرمان برنجی چەوتانەکەڕن هیچی ناچێتە بازار ڕۆونە زۆر بێ لە بازارڕ بیفرۆشێت. هیچی چەوتانیە ناوەڵە. لە ئێستادا ساڵانە بەتەنها لە سنووری شارەزور و پێنجوێندا نزیکەی 100 تەن برنج بەرهەم دەهێنرێت. بەپێی پلانەکانی وەزارەتی کشتوکاڵ و ئاودێری هەرێم برنج لە ئەولوێتی کارەکانی ئەوەندا نییە و تەبێژی وەزارەتی کشتوکاڵیش باس لەوە دەکات ئەو چەڵتوکەی ساڵانە بەرهەم دەهێنرێت ناتوانێت پێداویستیەکانی ناوخۆیی پڕ بکاتەوە. هاوکات بەرنامەیان هەیە لە دوای قەیرانی دارایی گرنگی بە برنجی خۆماڵی بدەن و هاوکاری جوتیاران بکەن. برنجی زۆر دەخۆی لە هەرێمی کوردستان بەڕاستی ئەوەی کە لە هەرێمی کوردستان بەکاردێت لە هیچ جێگایەک لەوانەیە نمونەی نەبی هیچ ملەتێک نییە هەندی ملەتی کورد برنجی بخواتن بۆی پێم وایە هەرچەندە ئەگە هەموو داعمەکانی وەزارەتیش بکەین هەر کفایەت ناکە لە بۆ نزیکەی 7241 تەن بەرهەممان هەبوو ساڵی پار. برنجی سروشتی و خۆماڵی تام و بۆنێکی خۆشی هەیە و زۆرێک لە هاوڵاتیان تامەزرۆین، بەڵام بەهۆی گرانی نرخەکەی و کەمی ڕێژەکەی زۆرێک لە هاوڵاتیان ناتوانن بەدەستی بهێنن. عومەر فەتاح، NRT، گوندی چەوتان لە سنووری قەزای پێنجوێن.